بەڵێ لەگەڵتان بەردەوام ئەبین لەم بەشە میواندارەتی دوو لە هەڵبژاردەی سلێمانیمان کردووە کە ئەمان لەسەر ئاستی با بڵێن پاڵەوانێتیەکە لە عێراق لە ئاستی عێراق ئەڵبەت بەڕێوەچووە لە بواری لەشجوانی توانیویانە یەکەم بەدەست بهێنن ئێستا لە لامان ئامادەن خۆیان زیاتر لەسەر ئەم دەستکەوتە مەزنە زانیاریمان پێشکەش ئەکەن، لەگەڵ ئەوەی کە زۆر بەخێراتنی هەریەک لە بەڕێزان مامۆستا نەریمان محەمەد و مامۆستا سەنگەر عەلیەکین کە یاریزانی لەشجوانین و ڕاهێنەرن، پیرۆزبایتان لێکەین کە توانیوتانە بەم شێوەیە سەرکەوتوو بن شانازیەک بۆ کورد بەدەست بهێنن. هەر با یەکەم جار لە مامۆستا نەریمانەوە دەست پێ بکەین، مامۆستا نەریمان بەڕێزت لەسەر ئەم پاڵەوانێتیانە کە لە ئاستی عێراقا بەڕێوەچوو وای کرد هەڵبژاردەی سلێمانی یەکەم بێت، زانیاریمان پێشکەش کە. سپاستان ئەکەم سەرەتا بە ناوی خوای گەورە سپاسی ئێوە ئەکەم سپاس بۆ گوێگران ڕێز و حورمەتم بۆ هەموو لایەک من سەبارەوە گە ڕاهێنەر نەریمان محەمەد کە توانیم بەشداری ئەو پاڵەوانێتیە بکەم دوو پاڵەوانێتی بوو لە کاتێکی زۆر کەما بوو لە مانگی دوانزا بوو یەکیان لە حەوتی دوانزا بوو ئیتریان لە چواردەی دوانزا بوو هەتا فەترێکی کەمیان بین بوو پاڵەوانتەکەی ئەوەی کە توانیمان وەک مونتەخەبی سلێمانیش یەکەم بەدەست بێنین من خۆم لە وەزنی 90 کیلۆیا دابەزیم پاڵەوانێتەکە تەبعەن سەر بە عێراق بوو پاڵەوانێتێکی عێراق بوو توانیم پلەی یەکەم بەدەست بێنم و هەروەها مونتەخەبی سلێمانیش لە کۆی یعنی پاڵەوانێتەکە توانیمان وەک مونتەخەبی کوردستان پلەی یەکەم بەدەست بێنین. دەستتان خۆش بێ مامۆستا سەنگەر زۆر بەخێر بێن. پیرۆزباییش لە بەڕێزت و لە مامۆستا نەریمانیش ئەکەین. بەشداری کردنی پاڵەوانەتیەک ئێوە وەکو هەم بەڕێزتان ڕاهێنەرن هەم وەکو یاریزانێکیش پێویستە چۆن خۆتانی بۆ ئامادەکەن ئێستا پاڵەوانتیەکی ناوخۆیی بێت جیاوازە لەگەڵ ئەوەی پاڵەوانتیەک بێت لەسەر ئاستی عێراق بێت دوایی جیاوازترە لەسەر ئاستی وڵاتانی دەرەوە بێت ئێوە لەسەر ئەم ئاستانە چۆن خۆتان زۆر ئامادە سپاستان ئەکەم بۆ ئەم چاوپێکەوتنە خۆی پاڵەوانتی لە ژوانیەکان بەڕاستی کات و ئیشی زۆرەوێ یعنی ناکرێت زۆر بە شێوەیەکی خێرا بتەوێت تۆ ببی بە پاڵەوان ئەبێ سەرەتا بەرنامەکان وەرگری لە لای کەسی شارەزا لە لای مامۆستای باش ئێمە کە دەستمان پێکرد لەگەڵ مامۆستا نەریمانە زیاتر بەرنامە و کار و ئەو بابەتانی کە پەیوەندی بە وەرزشی لە ژوانیەوە لە لای مامۆستا بەهمەن وەرمان گرتووە تر لە ماوەیەکی بڵێن شەش مانگ بۆ سێ مانگ لە تەنشیفا بووین ئێمە بەڕاستی یانی بە ڕێگەیەکی زۆر ناخۆشا ڕۆیشتوین ئیتر لە ڕووی خواردنەوە لە ڕووی وەرزشەوە چی ئەبێ بخۆن چی نابێ بخۆن؟ خواردنەکان بێ دایمە خۆی ئەبێ ئەو خواردنانە بێ بە کوردەواری خۆمان ئەبێ نە چەوری تیا بێ نە شەکر هەبێ نە نان هەبێ نە ئەو بابەتانی کە زیاتر بابەتی چەوری و ئەو بابەتانی کە زۆر هینن وا لەکە یاریزان بەرەو دواوە بەرێ نابێ ئەوانە بخورێ ئیتر بابەتەکان. ئەمە لە کاتی نزیک بوونەوە لە پاڵەوانەتیەکانە هەر بەم شێوە یان ئەبێ تۆزێ چڕتری کەن گۆڕانکاری بەسەر ئەمە لە کاتی پاڵەوانێتیەکانا بێ هەموو بەرنامەی خواردنەکانت لەسەر ئەو ڕێژەیە بێ کە بۆت دائەنرێ بە تایبەتی ئەو بەرنامەی کە بۆت داڕێژرێ لەسەر ئەوە بڕۆی بەڵام لە دوای پاڵەوانێتیەکانیش نابێ پەلە بکەی لەوەی کەی تۆ ئیتر دەست کەیتەوە بۆ خواردنێکی وا جسمت تێک بەیتەوە لەشت تێک بەیتەوە لە بۆی جاریکە نەتوانی دروست کەیتەوە ئەبێ بە شێوی تەدریجی و بە بەرنامە بڕۆی. دەستتان خۆش بێت مامۆستا نەریمان لەگەڵ ئەوەی بەشداری کردن لەم پاڵەوانێتیە ئەم ئامادەکاریە زۆرەی ئەوێ لەوانەیە جەختێکی خەست بخۆنە سەر خۆتان ئەمە بەدەر لەوەی کە ڕوویە جەستەیەکە بێ ئاگاتان لێ بێ سترێسی دەروونیشتان بۆ دروست ئەبێ زۆر ڕاست. لەگەڵ ئەو ماوەی کە تیایان لەوانەش زۆر جار لە ناو خێزانا لەگەڵ هاوڕێیا لەگەڵ ئەو بابەتەیا لەگەڵ بارودۆخی وەزعەکەی ناو ئەو ژینگەی تیایا ژیت هەر ئەبێ خۆت بگونجێنی ئەو تەبعەن. ماوەی پیای تێپەڕیون کە ئێوە خۆتان ئامادە کردووە هیچ گرفتێ هیچ کێشەیەک دروست نەبووە بۆتان؟ وەڵاهی کاتی پاڵەوانتی یەعنی بەڕاستی حاڵەتی تەنشیف ئەو کەسەی کە بڕیارەدا بەشداری پاڵەوانێتی بکا و ئەچێتە بواری تەنشیفەوە بەڕاستی ئەبێ کەسایەتێکی تایبەتی هەبێ یانی دڵێکی گەورەی هەبێ چونکە بەڕاستی لە سترێس لە قەلەقی یانی ئەوانە توش ئەبێ حاڵەتی عەسەبی ئەوە هەر زۆر زۆر یانی دوورەکەویتەوە لە زۆر شتی ئیش و کار و متەزەمی ژیان و چونکە تەواو ئەبێ پەیوەست من ماڵە برام هەیە بە دوو مانگ بە سێ مانگ نەچووم بۆ لای لە حاڵەتێکا من چێکە پاڵەوانتیم هەیە و تەنشیفم کارێکی ئاسان نییە زۆر قورسە لەگەڵ ماڵەوەشا دڵنیابە لەوەی کە جاری وا هەیە هەر شتێکەکە ئەگەر وا هەستەکەی لە زدی تۆ شتاکە سەجار لەبەر من شتەکەی کردو من وا هەستم کردو لە دژایەتی منەوە شتاکە. ئەوەنە عەسەبیە بی ئەو یان بێ کێشەیە تۆ مناڵ شەڕی پێ مناڵ فرۆشی. مناڵ جەرگە یانی جاری وا هەبووە حەزم نەکردووە بێتە باوەشمەوە حەزم نەکردووە بیبینم باشە چوومە لە لای بە. پاڵەوانەتیەکان پێیان نەڵێت یان ئەوانی تر تێگەیشتوون کە ئەمە لەبەر ئەو کاتە هەستیارەیە تەبعەن وایە؟ ئەو کەسەی بەرامبەرت لێت تێئەگا چونکە ڕاستە. لەگەڵتا لە ژیانتا مەبەستمە بەس دوایی تر هەیە لە دڵی لە دەرئەهێنی. دەوروبەرا لەوانەیە تێنەگا ئێستا من کە ئەچمە قاعەوە جاری وا هەیە یاریزان سەلامی کردوە زۆر لەوانەیە بە ئیعتیادی وتومە سەلام پێی سەیر بوە وتویتی لەوانەیە غەڕەزی لەوانە دوای هاتوە وتویتی هیچ غەڵەتێکم هەبوە هیچ شتێک هەیە لە بەینمانا وەک جاران نی ئەو نازانێ ئەو حاڵەتەی من لە لە پاڵەوانێتی و لە تەنشیفات چ چ حاڵەتێکە ڕاستە. جاری وا هەیە ئینسانێکی وەک تۆ وەک یانی کەسێکی بەڕێز سەلامت لێکا بە بە غەڕەز وەریەگری هەستەکەی عەسابت دەگرێ وا وا ڕاستە. تەسەورەکەی ئەڵێی لە ئەنقەست ئەم سەلامەم لێکا لە ئەنقەست لەگەڵم ئەوەستێ کە هەندێ پرسیارم لێکا ئەکەویتە حاڵەتێکی زۆر سترێجین و زۆر زۆر قەلەقی و زۆر عەساب بەس ئینسانی وەرزشیش ئەبێ دڵی گەورە بێ ڕاستە. ئەبێ تەحەمولی ئەمانە بکا بەڕاستی کاڵێ چونکە ڕۆحیەتی وەرزشی ئەوەیە تەبعەن بەڵێ. ئێمە دوو شەفت یاری ئەکەین کار دوێ ئەکەین یەعنی ئەم هەموو خواردنە خۆشانە و بەلەزەتانە ئیتر تۆ من بە ئاواتی ئەوەم کە خواردنێکی بەیانی بە دڵی خۆم بخۆم لەو کاتە ناتوانی. ڕاستە. یان بۆ نمونە شیرینیەک تەنها بۆ نمونە جکلێتێک ئەچیتە بۆنەیەکەوە جکلێتێکت بۆ ئەگێڕن ئەیەنە دەستت ناتوانی تەنانەت ئەو جکلێتەش بخۆی. هەڵیەگری خێرێکتان دوایی بێکێشی. کورە بەخوا هەڵگرتنەکەش هەر داڵغە لەسەرێتی هەڵی نەگری باشترە. دوای وەسوەسە ئەبێ بگەم. مامۆستا سەنگەر بەڕێزت پێمان بڵێ ئێمە ئەبینین لە پاڵەوانەتیەکانا هەندێک جار گوێمان لێ ئەبێت ئەڵێن غەدری داوەری بووە لێمان کراوە بۆ نمونە ئەوەی کە من شایستەی بووم نەمتوانیوە بەدەست بێنم هەر میوانی خۆمان بووە وتویەتی بۆ نمونە لە ئاستی نێودەوڵەتیا ئەم غەدرەی لێ کراوە ئەم غەدرە چۆناو چۆنە یان ئەم پێوەرە بۆ هەڵبژاردنی بۆ نمونە بەڕێزت وەکو یەکەم بەپێی چ پێوەرگەلێکە؟ ئەو زۆر جار ئەو حاڵەتانە ڕوو ئەیات بەڵام ئەوە کەوتۆتە سەر ئەو ئیتیحادەی کە بەڕێوەیە با بەڕاستی ئێستا زۆر جار هەر ئەوە هەبوو غەڕەسە هەبوو ئێمە جاری وا بۆ ئێستا لەگەڵ مامۆستا نەریمانە کە چوین بۆ پاڵەوانەتیەکانی عێراق چونکە تەحکیمەکان عەرەبن تەحکیمی کوردیشمان هەیە لەوێ لەگەڵمان هەبن بەڵام زۆر جار ئەوان بەلای خۆیانا ئیشکێننەوە بە دەری کابرا ئەڵێ بۆ خۆیان یانەوێ نەتیجەیە بێنن ئێستا ئێمە زۆر لەم پاڵەوانێتیانە کە دوانی کە کردمان لە ماخیریا یعنی ئەبوایە زۆربەی زۆرمان یەکەمیمان بەدەستێنان سوپاس بۆ خوا کە ئەوش هێناومانە بووین بە یەکی سلێمانی یەکەم و دووەمیمان زۆر گرتووە لە لە پاڵەوانێتیەکە. ئەو پێوەرانە کاتە چییە کە بەپێی ئەوانە ئەڵێن ئەم کەسە شایستەی یەکەمە یان ئەم کەسە نابێت وابێت. بە پێی زیاتر کار لەسەرەوە کەن کێ زۆر وشکە لەشی کێ زۆر عەزەڵەی جوانتر دەرەکەوێت لەسەر stage ئەوان ئاوا بیرەکەنەوە بەڵام جاری وا هەیە لە قەرادانە بڕیاری ڕاست و دروست نایەن لەبەرەوەی کە لەوە چێ کەسێکیان یاریزانێکی خۆیان بێت یان سەر بە پارێزگاکەی خۆیان بێ یان بیانەوێت خۆیان ئەو پارێزگەی خۆیان یەکەم کەن لە ئاستی پاڵەوانێتەکە زیاتر ئەوان لە کار لەسەر ئەوانە ئەکەن. ئێستاش لە دیمەنەکان ئەیبینین وێنەکانتان دەستان خۆش بێت مامۆستا نەریمان ئەو مەدالیانەی بە دەستان هێنا gold بوو یان زیو بوو؟ من تەبعەن ئەم ساڵ بەشداری چوار پاڵەوانێتیم کرد باشە. سپاس بۆ خوای گەورە لە هەر چوار پاڵەوانێتیا پلەی یەکەمم بەدەست هێنا تەبعەن ئەی سەرکەوتوو gold بوون بەڵێ. ئەوانەی کە پلەی یەکەمن gold ن. باشە. و لە پاڵەوانێتیەکیشا وی ئێس بوو بوو ئەمەریکی بوو کە لە شاری سلێمانی کرا من لە چوار فیئە بۆ پاڵەوانێتیە دابەزیم واتا بۆ چوار بەشی ئەم وەرزشە بەش بەشە من لە هەر چواریانا دابەزیم سپاس بۆ خوای گەورە لە هەر چواریانا یەکەم بوو و هەروەها یونیڤێرستێکیش کرا کە پاڵەوانێتیکی نێودەوڵەتیە بەڕاستی تاکە پاڵەوانێتی بوو کە تا ئێستا لە شاری سلێمانی ئەنجام بدرێ هیچ ساڵێک نهاتۆتە سلێمانی و توانیم ئامادەکاریە بکەم تەبعەن ئەمانە کە ئەیکەم هەمووی لە ژێر چاودێری ڕاهێنەری زۆر بەڕێز و خۆشەویستم لێرەوە مەوێ پێی بڵێم مامۆستا بەهمەن بەڕاستی من مامۆسایەکم لە پشتە یانی هەم برا هەم کەس هەم قەڵا هەم شاخ ئەم بۆت نەبێ ناتوانی چکا خۆت خودی خۆت ناتوانی نەقسەکان پڕکەیتەوە کە کەسێکت لە پشت نەبێ ئەم کەسەش بەڕاستی ئەبێ کەسێک بێ یانی بە بە مانای کەلیمەی ڕاهێنەر مامۆستا مامۆستا بێ بۆ ئەو کەسە یانی دروستت کە من لە ماوەیەکی زۆر کەما توانیوێتی ئەو پاڵەوانێتیە کە تیا بەشداری ئەکەم هەمووی چاودێریکی چڕ یانی بەرنامەیەکی باش بمگەیەنتە ئەو ئاستەی کە لە هەموو پاڵەوانێتیەکانا یەکەم بم. یاخوا لەشت ساغ بێ ئەوەشی کە زۆر گرنگە من بەڕێزتان ئەمەنە تواناکەتان باشە هەردووکتان یانی طبعا. چاوەڕێی نێودەوڵەتیش ئەکەن بەس ان ئا شاء لێرەیا اللە. من حەزەکەم یەک پرسیار کەم یانی ئێوە بەو هەمووە خۆ ئامادەکردن و بەو هەموو ماندووبیونە و بەو هەموو تێچووەی کە لە ڕووی مادیشەوە کە خۆتانی بۆ ئامادە ئەکەن بەڵێ. تۆ چوار پاڵەوانێتی بە دەست هێناوە ئێستا لە وڵاتانی کە ئەم کەسە پاڵەوانتی بە دەست بێنە پارەیەکی باشی ئەیەن یانی ئەبێتە پیشە بۆ ئەو کەسە بەڵێ. تۆ ئیتر بیر لە شتێکی کە ناکەیتەوە بەڵێ. ئێوە وەکو یاریزان وەکو پاڵەوان وەکو مامۆستا. ئێوە داواتان چیە کە بۆ نموونە لە نێو ئەم یەکەمیانەیا بتوانن لە ڕووی مادیشەوە ئێوە پاڵپشتی بکرێن؟ بەڵێ وەڵای خۆی ئەم یاری ئەمە یانی لە ڕاستیە ئەگەر پاڵپشتت هەبێ ئەگەر لە ڕووی مادیەوە بە تایبەتی چونکە ئەم یاریە گیفانە پارەیە ڕاستە. ئەم گیفانە و پارەی تیا نەبوو ئیتر هەرچەنە لەشیشت جوان بێ بەپێی پێویست ناتوانی بڕۆی ئەگەر لە ڕووی مادیەوە ئەو بەتەڵانە چەند کەسێکن یانی لە شاری سلێمانی ئەوە نین یانی بڵێ زۆرە ناتوانین ئێمە مسەیتەر بین بەسەریان دەستیان بگیرێ هاوکاریان بکرێت لەلایەن حکومەتەوە یان لەلایەن لیژنەی ئۆڵەمپیەوە کە ئەمان بتوانن کەسەکان دیاری کەن کە هاوکاری بکرێن دڵنیابە ئەو پاڵەوانانەی کە لە عالەما ئەیبینن مستەر ئۆڵەمپیاتە یان بتوڵە عالەمیەکانە ئەرنۆڵد کلاسیک ئەمە ئەمانە پاڵەوانێتیکی عالەمین کورد هیچی لەوانە کەمتر نییە. نموونەیەکی بچووکت بۆ بێنمەوە سەڵاح سلەیمانیمان هەیە ئێمە، مامۆستا سەڵاح سڵاو و ڕێزم هەیە بۆی، لەگەڵ هاتی چوپانا لێرە بتوڵە و شتی کردووە کە هاوشانی یەکتر منافسی یەکترین وەستاون. هاتی چوپانی ڕۆی بۆ مستەر ئۆڵۆمپیاد، یەکەمی مستەر ئۆڵۆمپیاتی هەموو عالەمی برد، سەڵاح سلێمانی لە شوێنی خۆی مایەوە. ئەمە چییە؟ ئەمە ئەمە یەعنی پشتی هەبووە، دەستی گیراوە، بەڕاستی یارمەتی دراوە، هاوکاری کراوە. دەرگاکانی لێ کراوەتەوە. بەڵێ. وانییە؟ بەڵێ. ئێ بۆ هەمان شە هەمان لەسەر هەمان stage یش بن بە ڕەسم بە ڤیدۆ هەمووی بەتەڵەکان هەموویان ئەزانن و شتێکی ڕوون و ئاشکرایە ئەم بگرە دوا کەوت ئەو چۆ قیمە ئیتر ئەوەش ئەکەوێتە سەر ئیتحاد و کێتە سەر حکومەتی هەرێم و کە ئاوڕێک لەم وەرزشە بەنەوە بە تایبەتی بەڕا ئەم وەرزشە زیاد لە وەرزشەکانی تر پێویستی یانی بە ڕووی مادی هەیە. جگە لەو کەسەش کە چەند هیلاک ئەبێت چەند جەستەی ماندوو ئەبێت لەگەڵی ئەڕوا بەس کە ئەوەت پێ بوو پارەت پێ بوو دڵنیابە ئەنجامی باش بەدەست هێنی. هیوادارین کە ئێوەش پاڵپشتیتان هەبێ کە هەرچەند لە ماوەی ڕابردووە هەتاوەکو ئەو پاڵەوانێتیە گەورانە لەسەر ئەرکی خۆی بەتایبەت بەڕێز کاک قوباد زۆر پشتگیری زۆر کەسی یاریزانی کرد هیوادارین پشتگیری ئێوەش بێ کە بتوانن ئەو توانایەی خۆتان هەیە گەر بە پاڵەوانێتیەک بەڕێوە چوو چونکە ئەم نازناوە یەکەم بۆ خۆتە دووەم بۆ سلێمانی و بۆ شارەکەمان بۆ کوردە. کە بتوانین ئێمە شانازی پێوە بکەین. سپاست دەکەم ئینشەڵا پشت بە خوای گەورە من 2023 پاڵەوانتێک کرا لە ئەسەر ئاستی کوردستان من تەبعەن ئەچومە پاڵەوانەکانی سەروتر نا هاتمە ئەو پاڵەوانتێ بەس بڕیارێک درا وتیان ئەگەر بەشداری ئەو پاڵەوانتێ بکەی کە یەکەم بی و دووهەم دووهەم جاری یەکەمی یەکەمەکان بی یەکەمی هەموو پاڵەوانەتێکە بی واتا overall بەری ئێمە ڤیزەیەکی ئەمریکات بۆ وەرگرین کە پاڵەوانێتیەک بوو مانگی یانزە ئەکرا لەوێ پاڵەوانێتیەکی نێودەوڵەتی بوو زۆر حەزم ئەکرد بەشدار بم لەبەر ئەوە هاتمە ئەم پاڵەوانێتیە دابەزیم هەم یەکەم بووم هەم یەکەم یەکەمەکان بووم overall ئەوە بوو تەنانەت ڤیزەی ئەوێ کارتی ئەوێ کە دەعوەتنامەت بۆ ئەکەن بە ڕەسمی بۆم هاتۆتەوە و وتیتی فۆڕم پڕ بکەرەوە شتەکانم هەموو جواب باوەتەوە و okay درا کە تۆ پێویستە مانگی یانزە لەم شوێنە ئامادەبی بۆ پاڵەوانێتیەکە بەس لێرە یەعنی بەڕاستی ئەمە بەحساب وەعدیشە نا خۆیان بماننێرن ئاوڕێکی بۆ ڤیزە هیچ شتێکم بۆ نەکرا کەس نەی وت مامۆستا نەریمان ئەوە تۆ چیت کرد چیت پێویستە چی بە ئێمە ئەکرێ تەنانەت دەستی چەند کەسێکیشم ماچ کرد هیچ. هیوادارین لە داهاتووا بتوانین پشتگیری ئەگەر ئەوە بکرێ ئێمەش هیچمان کەم نیە لەو پاڵەوانێتیە دڵنیابە کورد زۆر لە لە ئەوانەی کە ئەیبینی لەسەر stage من ئەڵێم لەوانەی تیایە کە پێشکەوتووترن کە ئەزموونیان باشترە کە لەشیان باشترە بەس کە یەعنی یارمەتی نەدرێن بەداخەوە. کەواتە پێویستی بە پاڵپشتیە بە هیوای ئەوەی کە کاربەدەستان ئەوانەی کە ئەتوانن ئەم پاڵپشتیە لە ئێوە لە بەهرە جوانەکانتان درێخی نەکەن. مامۆستا سەنگەر ئێمە هەندێک جوڵە بینین لەسەر stage لە کاتی پاڵەوانێتیەکانا، هەندێک جار جوڵەکان هاوبەشە لە ناو ئەو کەسانەی کە لەوێ ئامادەن، هەندێک جار هەر یەکەو جوڵەیەکی تایبەت بە خۆی پێشکەش ئەکات و نیشانی ئەدا، ئەم جوڵانە چۆن بۆتان دیاری ئەکرێت؟ داواتان لێکەن؟ خۆتان بە پێی جەستەی خۆتانە؟ خۆی دوو بەش سێ بەشی هەیە ئەم یاریکە بەشداریەکی فیزیکی هەیە bodybuilding هەیە فیزیک کلاسیکی هەیە لەگەڵ کلاسیکیشە فیزیک کلاسیکەکان وەکو لە وێنەکانا دیارە شێوازی بڵێین شۆرتەکانی جیاوازە هەمانە bodybuilding ە شۆرتی بچووکترە کلاسیکمان هەیە تۆزێ لەو گەورەترە فیزی کلاسیکمان هەیە درێژترە شێوازەکان کە دیاری ئەکرێ بۆ نمونە کە تۆ لەو ڕشتەیە بەشداری ئەکەن بۆ فیزیکە بۆ فیزی کلاسیکە بەپێی ئەو شۆرتانە دابەزی کە بەپێی ئەو شۆرتەش دابەزی کە بۆ دیاری کراوە لەو فیئەیە پۆزەکانی جیاوازترە هەر یەکەو پۆزێکی هەیە ئێستا لە فیزی کلاسیکە بۆ نمونە vacuum هەیە ئەو vacuum ە تۆزێ قورسە یانی زۆر یاریزان کەم ئەتوانێ بیکا. vacuum چۆن vacuum ئەوەیە کە بڵێین زیاتر هەناسەی ناو سکی هەڵە هەڵە باتەوە سەرەوە سکی ئەبا بە ناوە six pack ەکان بەڵێ six pack ەکان ئەبا بە ناوە یانی شێوازێکی قوڵ وەرەگرێ ناو سکی ئەوە vacuum ە قورسە زۆر یاریزان ناتوانێ ئەوە بکا. بەڕاستی یاریزانی bodybuilding زیاتر six pack ەکانی یەتە دەرەوە یارزانی physique physique classic ی شۆتە درێژەکانیشمان هەیە کە ئەویش بەس لە تەنها بۆ بەشی سەرەوەیە زیاتر پۆزە ئەوە bodybuilding ە ئەو bodybuilding ە vacuum زیاترە چێ بە ناوە vacuum زیاترە چێ بە ناوە جا physique classic ەکانیشمان هەیە و شۆتە درێژەکانە ئەوەیان زیاتر لە جەستە لە سەرەوە زیاتر حسابە کەمەر باریکی وشکی زیاتر حسابەکرێ ئەو شێوازی جیاوازە ئەویان لەگەڵ ئەوانە ئیتر هەر یەکەش و بەپێی دەرەجەی خۆی لەسەرە تا وشکتر بی تا تەنسیقت جوانتر بێ ئەو تەحکیمە زیاتر پلەکانە بۆ دیاریەکە بەپێی ئەوان. ئەو قسەژەکەی ئەو نمایشتانەش کە ئەکرێ پرسیارەکەت بۆ نمونە تەبعەن ئێمە پێشتر ئەو نمایشتە چەند چەند پۆزێکە ئامادەکاریە شتێکی قانونیە داندراوە بۆ نمونە لە پێشەوە biceps ێ double لێ ئەدەی دەفەیە پشتە triceps ە قاچ و مەعیدەیە بەس لەوێ لە کاتی پاڵەوانتیەکەیا تەبعەن تەحکیمەکان کە دانیشتوون یەکێک لەوێ لە ناو تەحکیمەکانا ئیعازەیە ئەڵێ ئەو پۆزەم بۆ بکە بۆ نمونە double biceps لە پێشەوە هەردوو قۆڵ یان بۆ نمونە ئەڵێ قاچ و مەعیدە ئیعازە دەیەنێ ئەنجا ئەو کاتە ئێمە لەسەر stage کە وەستاوین هەموو بە پێی ئیعازی ئەو کەسە ئەو پۆزە لەوێ لێبەین نەک ئەو داوای پۆزێ بکا من دانێ بکەم یاریزانێکی تر دانە نا هەمووی یەک شێوە. ئەوەی تر ئەو کەسە لێرە ئیعازە دا بەس ئێمە پۆزەکانمان لەبەرە یانی ئەو حاڵەتی شتانە کە ئەکرێ پێشتر ئامادەکاریمان کردوە لەسەرەوە بەس کە ئیعازە دا ئێمە ئیشی خۆمان ئەکەین لەسەر stage. ڕکابەرەکانتان زۆر بوون لە نێو پارێزگاکان؟ تەبعەن لە بتوڵەکانا تەقریبەن بەس ئەم بتوڵەی ئاخیر ئەمەی عێراق ڕکابەرەکان زۆر زۆر زیاتر بوون لەوانەی پێشووتر. لە یانی لە چەند شوێنێکی تایبەتەوە سەر بە محافەزەکان سەر بە عێراق ئەوانەی بە گشتی هات یان شوێنێکی بەڵێ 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 هەمووی هاتبوون بە قوت بوو تەبعەن بەس خۆشبەختانە کە توانیمانە پلەی یەکەم بێنین دیارە ترێمە جەستەمان لەوان باشتر بووە بوونیەتمان لەوان باشترە ترەو کەسەش بە پێی تەنسیقی لەشە بوونیەتی لەش هەتاوەکو وشک و حەجمی عەزەڵە جوانتر بێت ترەو کەسە بە پێی و پێوەرە داوەرەکان کە دانیشتوون چەند داوەرێکی بەڕێزن ئیعازەدەن لەسەر پلەی یەکەم و دووەم و سێیەم تا شەشەم. دەستتان خۆش بێت. مامۆستا نەریمان لای ئەوان لە شارەکانی تری عێراق پارێزگاکانی تر بە چ شێوەیەکە پاڵپشتی بۆ ئەم وەرزشە؟ ئەوانیش هەر وەکو ئێوە گلەییان هەیە یان ئەوان ئیمکانیەت و پاڵپشتیان زیاترە؟ وەڵاهی ئەم پرسیارە یەعنی واقع من زۆر لیانەوە نزیک نیم بڵێم زۆر تێکەڵاو بەس ئەوەنەی کە یەعنی بزانم و شارەزاییم هەبێ زیاتر ئەوان یارمەتی ئەدرێن چونکە ئەوان نادیان هەیە سەر بە نادین نادیەکان پارەیان بۆ سەرڤەکەن. لای ئێمە نیمانە نادی. لای ئێمە نادیمان هەیە بەس هیچ سەرف ناکرێ هیچ هیچ تا ئێستا من نادیەک نەیوتووە بۆ نمونە ئەمە داهاتی ئەوە یەعنی ئەوە لە ڕووی مادیەوە یارمەتی دراوە ئێستا بۆ نمونە یەکێک لەوانە مامۆستا بەهمەن کە باسی یەکەم سەر بە نادی کلدانە کە چەندین پاڵەوانێتی کوردستان کە ئەکرێ ئەم لەسەر ئاستی کوردستان یەکەمە هەموو جارێ تا ئێستا نادیەکەی هیچ شتێکی بۆ نەکردووە تەنانەت جاری وا هەبوو پاسمانەی زووە بتوڵێک بۆ هەولێر نادیەکە ئامادە نەبوو پاسێ بگرێ بۆ پاڵەوانتەکە بۆ وەرزشەوانەکان کە یەکەمیش بووین مامۆستا بەهمەن خۆی پاسەکەی ئەگرت کرێ ئوتێلی ئەدا کرێ خواردن خواردن و شتت بۆ یاریزانەکان ئامادەکان هەمووی بڕوا بکە لەسەر گیرفانی خۆی کرد من زۆر لێوەی نزیکم زۆر لەگەڵی تێکەڵاوم ئەو نادی یەک دیناری وە سەرف ناکە ئێدی تر نادی چی یەعنی کە پشتت نەگرێ ئەو ڕاهێنەرش لانێ ساڵێ بتوانێ کە ئەم کۆمەڵە مەسرەفە بکا چونکە تەقریبەن دە پانزە یاریزانە با بەو شوێنە تۆ دە پانزە یاریزان وەرە سێ چوار ڕۆژ مەسرەفیان بکە ساڵێکی تر نایکا ڕاهێنەرەکە لەبەرئەوە ناتوانێ ئەم هەموو مەسرەفە بکا هەرچەنە ئەو بەڕاستی ساڵ بە ساڵ پێش کەوتووە ساڵ بە ساڵ لەگەڵی ڕۆشتووە بەس ئەو ئەوەی کە ڕاهێنەرەکانی تر نا لەوانەیە نەتوانن بیکەن چونکە پارەیەکی تێچوویەکی زۆرێ پاڵەوانتێک بچی بۆ هەولێر و بێیتەوە بەلانیکەوە ملیۆنێ دوو ملیۆنی ئەوێ یەعنی لەسەر ژیرفانی خۆت بۆ من دوو ملیۆن زۆرە لەم کاتەیا ناتوانی سەرفی کەی. مامۆستا سەنگەر ئەو وەرزشە تاکە کەسیەکان بە تایبەتی ترەکە و کچاکەی تۆ سەر خۆی ئێمە چەندین جار لەم ستۆدیۆی خۆمان ئەمەنە دڵخۆش بووین کە هەمووی لە بە ئاستێکی باشەوە هاتۆتەوە توانایەکی باش لەگەڵ ئەو هەموو کەم و کوڕیەشی مامۆستا نەریمان باسیەکا بەڵام چیە ئەمە ئەوەیە کە خۆت ورەت هەیە و خۆت دەتەوێ بە دەستی بێنی ئێستا ئێوە بەدەر لەوەی کە خۆتان بۆ پاڵەوانێتی ئامادەکەن خۆشتان ڕاهێنەرن بە خۆشحاڵیەوە ئێستا ئاستی یاریزانەکانی لای خۆمان باشن ئاستێکی باشیان هەیە ئەتوانین بڵێین بۆ داهاتوو پشتیان پێ بەستین وەکو ئێوە بتوانن نەتیجەی باشیان هەبێت؟ خۆی ئەکەوێتە سەر ئەو یاریزانە کە کێ هەڵەبژێرێ ئەو یاریزانە کێ هەڵەبژێرێ کە بیەوێت ئایا بۆ لەش جوانی ئەیەوێت ئەیەوێت ببێ بە پاڵەوان ئەیەوێت بێت بۆ لەش ساغی خۆی بێ. کەوتۆتۆ سەر ئەو کەسانی کە بەشداریەکەن لە هۆڵەکان لە قاعەکان یەن بۆ لەش جوانی ئایا ئەیەوێت لەشێکی جوان دروست کا ئەبێ هەڵبژاردەیەکی دروست با کێی لا پەسەندە ئینجا سەر لە ناو کۆمەڵگەی کوردەواری ئەوە هەیە کە ئەڵێن بۆ نمونە ئەڵێن فڵان کەس وایە فڵان کەس وایە هەر یەکە و خراپەی یەکێ باسەکە ئەمە هەیە لە لای ئێمە باسی شتە باشەکان ناکرێ ئێستا ئێمە مامۆستا نەریمان ئاماژەی پێ مامۆستا بەهمەن کەسێکە یعنی لە هەموو ڕوویەکەوە پێویست ناکە یعنی ئێمە باسی بکەین یعنی هەموو کەس ئەیناسێ هەم لە بوارەکە هەم لە ئەدەبەکە هەم لە بەرەو پێشچوونی یاریزانەکان بەڵام لەگەر ڕێزما هەندێک کەس هەیە تازە گەیشتوونەتەوە ئاستە چوونەتە قاعەیەکەوە بوون بە مودەڕیب بەرنامەیەکی وایان پێ نییە کە بتوانن یاریزانەکە پێ بگەێنن یان یاریەکەی بە جوانی پێ فێرکەن بڵێن ئەم یاریە وایە هەر کۆرسەکە ئەنووسێت لەگەر ڕێزما بۆ بە تیجارە کۆرسەکە ئەنووسێ پارەکەی خۆی وەرەگرێ و ئەڵێ بڕۆ ئەو یاریە بکە ئەمە ئەمە غەڵەتە ئەمە شتێکی غەڵەتە من نە یاریزانەکە پێگەنێ ئەو کەسەش پێشەخا کە لە قاعەکانە بەڕێوە بن بەڵام یەکێکی وەکو ئەو مامۆستا کۆنانە مامۆستا جەلالە مامۆستا بەهمەنە مامۆستا سەڵاحە ئەمانە یعنی لە بوارەکە زۆر دەمێکە یعنی هەموو مەعلوماتیشیان لایە ئەزانن یاریەکان چۆنە فێرتەکەن بە شێوەیەکی دروست ئیتر تۆ کەوتۆتەوە سەر خۆ ئایا ئەتەوێ بۆ پاڵەوانێتی بەشداریکی یا بۆ لەشجوانی بۆ بۆ لەشساغی خۆت ئیتر لەو بوارە هەچ کەسە و یەکێک هەڵەبژێرێ. هەمووی ئەزموونێکی جوانیان هەیە بەڵێ. بۆیە گەیشتوون بەوە بەڵام پێشم خۆش بوو هەر کامێکتان ئەگەر توانیتان بۆ نموونە یاریزانێک یەتە هۆڵەکە ڕاستە ئەم کەسە خۆی هەڵیبژێرێ بۆ بۆ جەستەیەکی تەندروستم هەبێت و جەستەیەکی ڕێکم هەبێت و نەخۆشیم نەبێت ئەوە هەندێک کەس تموحی هەیە ئێوە ئەبینێ لە قاعەکە ماشەڵا یاریەکەن ئەڵێ منیش حەزەکەم زۆر جار ئەیکەین بە پێکەنین لە ناو هۆڵەکان ئەڵێ منیش حەزەکەم وام لێ بێ نازانم زانێ بە هەفتەیەک وای لێ زۆر جار ئەو قسەی هەیە. بەڵام زۆر کەسیش هەیە مامۆستا بونیەت و سروشتی خۆی جسمێکی جوانی هەیە دروستە ئێوە ئەیبینن دروستە ئەگەر ئەمە ئیشی لەسەر بکرێ ئەتوانێت جەستەیەکی تەندروستێ بێ تا زۆر چەند ئەم جوان کەسانە من هاتوونەتە بەردەم بۆ نمونە من ڕاهێنەرم بەڵێ. کەسێکی وەک جەنابت کەسێکی وەک کاک سەرهەنگ کەسێکی وەک ئیتر هەچ کەسێکی ترە کە دێ دڵنیا بە جیاوازن جگە لەوەی کە لە ڕووی تەندروستیەوە هەیە بۆ نمونە نەخۆش هەیە لەشی ساغە هەیە بەڵێ. بەس لە جینایەتی لەشیا لە بونیەتی لەشیا من یاریزانم هەیە تەقریبەن شەش مانگە یاریەکە ئەگەر بێنم هەر تۆ بۆ نمونە بیبینی ئەڵێ ئەمە لەوانەیە سێ ساڵ چوار ساڵ یاری بکا ئەمە جینایەتی لەشی بونیەتی لەشی هەیە هەشە پێنج ساڵ یاریەکا بەقەرەوە لەشی جوان نیە کە شەش مانگە یاریەکە جینایەت لەش زۆر ئەگۆڕێ تەبعەن. ڕاستە. ئەو کەسەش کە یەعنی یەتە هۆڵەکە بەڕاستی ئەگەر ئامانجی 100% بیپێکە ئەو یاریە یەعنی هاتبێتە مێشکەوە بیکا بە مەزبووتی ئەوە جیاوازێکی تری هەیە وەک لەوەی کە کەسێک بە ئیهمالی و بە ناتەندروستی و خەوی ڕێک نەبێ و خواردنی ڕێک نەبێ و ئەمەش لە جینایەتی لەشە ئەگۆڕێ یەعنی بۆ پێگەیاندن لەلایەن منەوە من بەرنامەیەک ئەدەم بە یاریزانێک کۆرسێکە خواردنێکە ئەگەر ئەم بە مەزبووتی بیکا ئەم کەسەش نەیکا بە هەمان شت تەبعەن ئەوە زیاتر پێش دەکەوێت زیاتر دروست دەبێت یانی جینایەتی لەش گۆڕانکاری تیا هەیە بۆ یاریزان لەناو هۆڵەکانە. دەستان خۆش بێت زۆر زۆر سپاس جارێکی تر پیرۆزباییتان لێ ئەکەین بە هیوای ئەوەی کە ئامانجی سەرەکی ئەم گفتوگۆی ئێمە ئەو توانا جوانەی ئێوەیە کە پێشکەشتان کردووە بۆ خۆتانە و بۆ ئێمەش جێگەی شانازییە کە وەکو کوردێک توانیوتانە و نازناو بەدەست بێنن و ئێمەش لێرەوە هیوادارین کە پاڵپشتییەکی باش هەبێ بۆ ئەمان بەڕاستی ئەو مامۆستا بەو ورە جوانەوە قسە ئەکات کە ئامادەیە بەشداری پاڵەوانێتیی نێودەوڵەتی بکا، پشتگیرییەکانیش ئاوەنە ورەیەکی تیابێ کە ئەمان بتوانن بەرەو پێشەوە بەرن، هیوادارین پاڵپشتیتان بۆ دروست بێت و پشت بە خوای بتوانن گەورە. ئێوە کاری باشتر کەن. ئینشەڵا پشت بە خوای گەورە ئێمەش لە توانای ئەوەمانا هەیە کە ئیشەڵا پاڵپشتێک هەبێ یارمەتیەک هەبێت بەشداری و پاڵەوانێتیانی دەرەوە بکەین و حەزیشمان لێ بەڕاستی من یانی ئاواتەخوازم بتوانم جارێک لە جاران لەو ستەیجانەی وڵاتانی دەرەوە لە بتوڵەکانی عالەما نمایش بکەم و بتوانم ئەنجامێک بەدەست بێنم. ئیتر ئەوەندەی بتێ هاوکاری بکرێت لەلایەن حکومەتەوە بێت، لەلایەن بۆردی یەکێتیەوە بێت، لەلایەن کاک قوبادەوە بێت، لەلایەن ئیتیحادی لەشجوانی ئیدارەکەی خۆمانەوە بێ، مهیم وایە دەستێکمان بگیرێ، نەک من هەموو پاڵەوانەتەکان ئەوانەی کە یانی شایەنی ئەوەن بڕۆنە پاڵەوانەتیکی دەرەوە و بچنە سەر stage و ئەنجامێک بۆ شاری سلێمانی بەدەست بێنن، نەک من هەموومان چەند کەسێکین یانی ئەوەنەش زۆر نین. ئەگەر بتوانن هاوکاریمان بکەن ئێمە ئامادەکاری خۆمانەکەین پشت بە خوای گەورە نەتیجەیەکی باش بۆ شاری سلێمانی بەدەست بێنین. دەستتان خۆش بێ بە هیوای سپاس بۆ ئامادەبوونتان. دەستتان خۆش. دەستی ئێوەش خۆش بێت.